هەڵوێستەکانی ئێمە دیار بووە کێمە هەمیشە گوتومانە ئێمە لەگەڵ دەوڵەتی سەربەخۆی کوردستانین نەکە لەگەڵ ڕفراندوم هەدە لەگەڵ ئەوەین کە کورد ببێتە خاوەنی کیان و قەوارەی ڕاستەقینەی خۆی مافێشی ئاساییە مافێشی یاسایی هەر میلەتێکە کە بۆ خۆی میلەتەکە بڕیا لە چارەنووسی خۆی بدا بڕیا بدا کە دەیەوێت چۆن وڵاتی خۆی بەڕێوەبەرێ خۆی کێشەکە لەگەڵ ئەوە نییە کەس دژی دەوڵەتی سەربەخۆ بێ بەڵام ڕەنگە هەندێک خەڵک یعنی تەعبیرەکەی دروست نەبووێ لەو قەزەیە خەڵک کێشەی لەگەڵ زوڵمە کێشەی لەگەڵ خراپەکانی ئەو خەڵکەیە یعنی بڕوا بکەن ئەگەر دیقە دەێن نەخێرەکە بۆ چییە ئەوەی کە باسی نەخێر دەکا ئەڵبەت ئێمە نەمان گوتە نەخێر ئەوەی کە باسی نەخێر دەکا نەخێرەکەی دژی ئەو خەڵکەی کە ستەم دەکا کە گەندەڵی دەکا کە نائەدالەتی کردووە کە بینی ئاگاری ژیانی خەڵک نییە کە کێشەی خەڵک چارەسەر ناکە کە پەرۆشی نییە خەڵک چی بەسەر دێ خەڵک لەگەڵ ئەوە نییە ئێمە پێمان وایە بەم شێوەیەی ئەمە سەرکەوتوو نابێ و جێی خۆی ناگرێ و ئەوەی کە چاوەڕێ دەکرێ بەڕاستی یعنی خەڵک دەستی ناکەوێ ئێمە دەڵێن ئەمە پێویستی بەچی هەیە هەنگاوی یەکەم و سەرەتا پێویستی بەوەی هەیە ئێمە کۆدەنگەکی نیشتیمانی دروست کەین ناکرێ ئەم قەزیەیە کە پەیوەندی بە هەموو هاوڵاتیانەوە هەیە پەیوەندی بە هەموو پێکاتەکانەوە هەیە نەکەر کورد غەیری کوردیش لە پێکاتەکانی تریش لە نەتەوەکانی تریش پێویستی بەوەی هەیە کە هەموو یعنی هەڵوێستان یەک بخرێ و هاوهەڵوێست بن هاوڕا بن چونکە ئەوە وەکو باسم پرسێکی نیشتیمانیە پرسێکی نەتەوەییە